سلام علیکم مامۆستا گیان، پرسیارەکەم ئەوەیە من زۆر وەسواسم لە ڕووی دینەوە، ئەی بەداخەوە خۆی بەس ئینسان لە دینا وەسواس نەبێ، بەس لە دینا وەسواس نەبێ، لە هەموو شتێکە وەسواس بەس لە دینا وەسواس نەبێ. هۆکارەکەیشی کە خەڵک وەسواسە لە دینا، مامۆسای لە ڕووی جەنابتان نەبێ کۆڵکەمەلایە، کۆڵکەمەلا سەر لەم خەڵکە تێکەدەن، ئامەی مەکە، ئەوە بکەی وایە، ئەمە ناکەی وایە، ئیتر کابرا سەری لێ تێکەچێ. کابرا تێڵێ مامۆستا من میزە چۆڕەمە، یانی میزە چوکەمە، ئەڵێ هەموو جارێکە میزەکات ئەبێت نوێژەکەت بڕیت و بڕۆی دووبارەی تارا تێبگریت. ئیتر ئەمە کابرا ئەبێ بە وەسواسێکی زەلام وا هەیە، ئەڵێ مامۆستا 12 جار لە یەک فەرزا ڕۆمەتەوە بۆ 12 جار. ئێ ئەمە شێتە تاو فەقیرە، ئیتر ئەمە هەر سەری لێ تێکەچێتەوە. ئەڵێ ئەگەر ئاوەکە یەک توک لە گیانت تەڕ نەبوو وسلەکە دروست نییە. ئێ کابرا سێ بەرمیل ئاو سەرفەکە لە ئەخیرا هەر تەڕ نابێ، وەسواسی بۆ دروست دەبێت. وەسواست لە چیا هەیە؟ بێرە لای من بڵێ من مێزە چوڕە ماڵێم، بڕۆ دەستنوێژ بگرە نوێژەکەت کەوە لێمێ. ئەی مامۆستا قەترێتێن حەزی ئەکەی بۆڕیە بێ قەترەی چی تێ نەخۆشی تو تەواو سەرە. ئەی مامۆستا من دەستنوێژ ئەکردم دوای گومانم هەیە ئایا مەسحی سەرم کردیانە، هەر گومانت نەبی هەر وازی لێ بێرە بڕۆ نوێژەکەت بکە. ئاخر مامۆستا نەخەنم کردو با نەکردێ بڕۆ نوێژەکەت. ئەمە حەلەکەیەتی. پیاوچاکان ئاوا حەلی ئەم مەوزوعیان کردو، ئیتر وەسواس نامێنێ. جا من لە هەموو شتێکا وەسواسم بۆ خۆم دروست کرد، ژیانم تێکەچێ، حەیاتم نامێنێ. لەبەرئەوە زۆر زۆر خەتەرە بەڕاستی. ڕۆژێکیان پرسیاران لە ئیمامێک کرد، کابرایەک ئاوا وەسواس بوو، دوور لە ئەم بەڕێزەوە پرسیارەکەی کردو، ئینشاءاللە ئەم بەڕێزە ئینشاءاللە باشە بێ. چووە لای ئیمامێک وتی وەڵای مامۆستا من ئەڕۆمە ناو حەوزێکمان هەیە لە ماڵا، گشت جارێ چوومە ناو حەوزەکەوە دەرەچم هەر دڵم تەئمین نییە غوسلم دەرچووە یا دەرنەچووە. نشی گران بوو ئەچێتە ناو حەوزەکە خۆی کاتە قوتا دەرەچێ. وتی نەنا گوێی مەدەرێ هیچ وازی لێ بێرە. وتی بۆچی ئاخر من؟ وتی نا تۆ نوێژت لەسەر نییە. چۆن نوێژ لەسەر نییە؟ ئێ وتی تۆ شێتی، شێتی نوێژ لەسەر نییە. من شێتە. ئەی وتی تو خوا تۆ سێ جار چیتە قوتا و دەرچوو دەرچوو ئەڵێ وەڵا من سخەم نییە. ئێمە شێتە، مە شێتیە. ئێ شێت چییە برا؟ خۆ شێت هەر ئەوە نییە بەر فڕەکە. تێگەی؟ شێت ئەنواعی هەیە. یەکێک لەوانە ئەوەیە کە لە هەموو شتێک کەوتەتە گومان، لە هەموو شتێک کەوتەتە وەسواس. پێغەمبەری خوا صلی الله علیه و فەرمی ئاو دای لە گیانت تەڕ بوو تەواو تەواو غوسلت دەرچوو، تەواو وەسەلام وەسەلام. ئیتر هەموو قەلەقە و هەموو مەشغوڵەتی بۆچی؟ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بە ئەمەنە ئاو دەستنوێژی کردووە، دەی فەرمووی دەمە هەر کامتان دەستنوێژی پێ بگرن گەشتان کێتوانێ بە ئەمەنە ئاو دەستنوێژ بگرێ؟ دەی من تەحەداتان پێ ئەکەم بە ئەمەنە ئاو دەستنوێژ دەکەم، بە چوار ئەوەنەشە غوسل دەکەم. کەیفی خۆتانە، ئێوە نایتوانن لەبەر ئەوەی وەسواسن. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بە چوار ئەوەنە بە یەک گوێل، کە ئەمە گوێلێ ئاوە، بە یەک گوێل کە تقریبا 200 لترە وانیە؟ 200 ملی لترە. ئێ المهم ربعێکە، یعنی مە گوێلێکە ڕێک بالضبط. بە لەترێک ئاو پێغەمبەری خوا صلی الله علیه و سلم غوسلی کردووە، بە یەک دەبە ئاو یعنی ربع لەترێکیش دەستنوێژی کردووە. ئەمە زۆر گرنگە، زۆر زۆر گرنگە تۆ فێربی. یا ئیسە بڕۆ لای ئەو حەوزە بێسە بەزەیت بە ئاوەکە دێت. هەیە ئەون ئاوی کردو ئێ بۆ، ئێ بۆ، بۆ ئەی بۆ، یعنی بۆ ئاوەکە کەمێ ناکەیتەوە دەست دەم چاوتی پێ بشۆیت و بدە. نازانم، نازانم بۆ ئاوای نا. گەنج وامانەیە سعات و سعات و ڕبع دایکێک لە یەکە مامۆستا بیکە خاتر خوا کوڕەکەمان لەو ڕۆژە دەستی کردە نوێژ سعاتێک و چارەکێ سعات و نیوە لە حەمامە خۆی شۆرێ. بۆ ئەوەنە شت خوو لەکەنەوە، بۆ ئەوەنە ئەسڵەن غوسل ئەسڵەن سابونیشی نابێ. غوسل هەر ئاوەکە بکەرە خۆتە و تەواو وەسەلام، سابونی هەر نابێ. تۆ ئێوارە خۆت شۆردووە، دوێکە خۆت شۆردووە، یان پاکە عەرەقت نەکردووە، ئیتر ئەمەی بۆ چییە؟ هیوادارم لە قسەکانم تێگەیشتێت، هیوادارم ئیسفادەتانم قسانە کردبێ.